عشت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵاوایە ئای لە زوانی وێنەی نییەم قابیلی ماشەڵایە لەبەر سەر کوڵمەی لەمرم وەگاڵ ماس و تەڵایە سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جود بمشی دەمرم وەک هەناری ساوایە بە ماسی لێوی نەبێ بەی سێ بوریم نایە ماسی پیاو نەشە دەکا وەگارە و ڤۆدگایە قاقە و پێکەنینەکەی هەر دەڵی مۆسیقایە یاری من قوتاویە و خوێتکاری پەیمانگایە ئەوە ماوەی بینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریشی سنابووی نستایە دوێنە چاوم پێکەوت دیتم لەبەر دەرگایە جوانی وەگە و ئۆریەی بوو لە باشتی خودایە ساشی و چۆنیم لەگەڵ کرد دەیگۆت چت لە دڵیدایە پێم گۆ زۆرم خۆش دەوێت سوێن بە وەڵڵا و بیلایە بەینی عەشق و دڵدارن قەول و سۆز و وەفایە لە ماڵی کاک حوسێنیم هەر دەڵێی ماڵی شایە بۆ سەمیری ئەڤەلۆن کوردی ڕوکنی دنیایە بەعزان باداوایی شانمان بەشان یەکدایە ئاری عازی یاسینی ئەحمەد نامۆ لە دوایە بەندیا کەرب لباسێ کوردی ڕوکنی دنیایە بۆ ئوسامە سیانی کاکە شکار ئاغایە سامان بەلاشاوە یادی لە یاداندایە ئەو چاوانەی ماز دەکەم بەسڵامە تێتوانایە وەتوانە تووتەیە زۆر بەخێر بێ خودایە هیوای مامە خولەی سەد بریا لێرە وایە مەتین باداوەی کوردی ڕوکنی دنیایە بۆ محەممەدی حوسێنی نەناڵێ لە دنیایە لەگەڵا و کاک مڕادەی شادن ئەو زوو تەبرایە بۆ مؤمینی بارزانی چاوی لە چاوم نایە شادی دڵبەند کۆی یادی لە یاداندایە لەگەڵ چیابەند کۆی بەعنەڵێ ناوم نایە بەعنەڵێ ناوم نایە ئای لەسەر شانی ئاڵۆزە و زولفی زەردی زێڕینی ئای دەڵێی تاپسی پەردارە باکراسی نەخشینی تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی ئەیفە لە ماڵە مێردان یارناچی ڕادەژینی ئاشا دڵداری ناکەم لە پاساوی نەسرینی بابم ناردەدا خوازی لەگەڵ سەید عەزەدینی بابی ئەو قسەی نەدامێ لە خێر لە خۆی نەبینی وتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی دوایەش بەبووشی بریان بە چاوی پڕئەسرینی بە زۆر بەسەریان دادا تارە سپی بووشینی دایمە چاوم لە دوایتی هەتا ئەوادەی تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ بەزینی ماچت پیا و نەشە دەکا وەک ڕاماد و ئارتینی وەک سیمۆسۆ مەدرینی ئەو لێرد لە سەرجێڕم هەتا گوندی ڕەشینی شادێ حوسێنە عێراقی بەندی بەندەی دەبینی بۆ سەمیر ئەڤەلۆنیا شایستە یافەرینی بارزان باداوەی بەسڵامە تێمەتینی چون کوڕی کاک بارزانیا بەسڵامە تێم مؤمینی من مؤمینم خۆش دەوێ خوایە تاڵی نەبینی بۆ محەممەدی حوسێنی سەر بەرز بێ لە ژینی لەگەڵا و کاک مڕعەدەی بەندی بەندەی دەبینی ئای شیلان مەشکەی دەژێنێ و شەعدان لە چێتەکانی شیرن سوویتە بەربێرێ شەعەنە سوویتە بەرنانی شەو بوەستە لە خەوێ چایتێکە لە چادانی ئەگەر بابداغایە دێمە لای بە سەپانی ئەف ساڵی خزمەت دەکەم بە شوانی و بەگاوانی چی بکەم قەولم ناداتێ ئەو شۆکە بچمە ژوانی هەتا بەری بەیانیان دەبژم سەری کوڵمانی دەچمە شاری ئەو لێرێ چیم هەبێ لە ژیرفانی بۆی دێنم خەنە وەسما لەگەڵ کل و کلدانی وارە و خەنا و کەو بازن لەگەڵ مۆری و مەرزانی بە عەسران لایە بەریکا و سەپێی بێتەکانی
بەندی توانە تووتەیە چێ دەڵێ تۆ ئاغانی هیوای مامە خولەی ماز دەکەم چاوەکانی شکار بەلاشاوە شادی و سامەسیانی بەندی ئاکار بەلباسێم خۆم دەکەم بە قوربانی زود لەگەڵ ئەحمەد نامۆی شوێر بن دوژمنەکانی ئاری ئازی یاسینی مەستامەت هەیە بارزانی بۆ دڵبەند کۆیە خۆم دەکەم بە قوربانی لەگەڵ سیابەت کۆی ماز دەکەم چاوەکانی پێی هەڵدەڵێم بە زوانی عينم كجل نفسو تينن شيدا ساوي بعظيمم هزار ما شاء الله زوانم زوان ونرم عليمة بابي يقسم ناداتي انا من في رازيمة بابي سند الظالم بي دعشي دوان مزريمة تقريمو دنالين قرياني بيك نصيمة أصلا بيبا وخداي الرحمن الرحيمة وابكاب سبو من بي اوي عيب بينيمة لدوني بشنو بالي بطاقة مانديمة بۆ سەمیری ئەڤەلۆ سەدان دێ وەک ڕازیمە بازان با داوایی مەمنونی تایفەیویمە مؤمن با داوایی بەدڵ و ژیان سوکەیویمە پایەدار بێ کاگاری دەیناسن سەر مهیمە ماڵی حوسێن هێراتەیە لە بۆ ئێرە هاتیمە شادی توانە تووتەیە ئەو بەندانەی تەقدیمە پایەدار بێ کاک شگار دەیناسن سەر مهیمە ئەو هایدە بۆ زود دەکەم نەبی بڵێ سەیدراییمە لێرەش پایانەی لێنم بەخوای گەلەک مەعندیمم ئەو شۆ گەلەک مەعندیمم